بزانین کاکەی بە قسەمانەکە. ئەرەوەی لە کوێوە دەست پێ بکەم لە وەسفی جوانی کەژاڵ، لە کوێوە دەست پێ بکەم لە وەسفی جوانی کەژاڵ، لە قیافەی ئەڕوانی عەینەی ماینی شێخ خەزاڵ، دانیشم بەرامبەری لێی وەڕز نابم بە ساڵ، ئالوودەی دەم و لێویم وەک خۆت گات خەیاڵ، بۆن و بەرامەی زولفی کە لێی دەدا بای شەماڵ، دەکوژێ پیری سەد ساڵە نیگای لێ بکا بە حاڵ، لە پاوانەی سنگیەوە بۆنی بەهێ و پرتەقاڵ، چۆن شێت و شەیدا نابێ سەراوی وێرانە ماڵ، خۆزگە شەوێ لە شەوان ئەو نازدارەم بێتە پاڵ، تا سەحەر بە کەیفی خۆم بمژم گۆناو لێوی ئاڵ، تێر لە ئامێزم بگرێ ئاو شێوەی دایک و مناڵ، تێر لە ئامێزم بگرێ ئاو شێوەی دایک و مناڵ، ئەوە بۆ ئامانج یاخی، ئەوە بۆ ئامانج یاخی عومری بچێتە 1000 ساڵ، تا کەیش نێنایەنی هەر دانیشتووی بێ خەیاڵ، خاوەن 100 دەفتەر بی بەبێ ژن نابی بە ماڵ، خاوەن 1000 دەفتەر بی بەبێ ژن نابی بە ماڵ. دەوای دەردم خانزادە دڵ بە زوانی تۆ شادم، گرتم دوو جارم باس کرد هاواری دەکرد دادم، ئەگەر ئەو کچە شیرینە ئەمنی لە تاو فەرادم، تازە تا ڕۆژێ دەمرم بە چاوزانم لە یادم، بە نیگای چاوت مەستم بەبێ شەراب و بادا، دەترسێم لە یەکمان کەن دنیایەکی فەسادە، ئەو دنیایە پڕ بووە لە خەڵکی عەرەمزادە، بۆ خەیرە ڕانیەی بەندە بە شادی شادە، تا خاکی فەڕەنسای لە تۆم کردووە ئەو یادە، بۆ خەیرە ڕانیەی کەس شان لە شانی نادا، دەبێ بیدەم ئیفادە، بۆ ڕەشە قەڵازەی ئەو بەندەم بۆ هەوادا، لەگەڵ ئامەد بەرزنجی بژین دڵ پاک و سادە، چەعشی دەڵێ سەراوی بەخێر بێ ئەو ئوستادە، دەڵێ بۆ ژن ناهێنی هەتا مەرگم لە یادە، ئەو ڕۆزەمانە وایە ئینسان وا خۆی لێ زیادە، ئینسان وا خۆی لێ زیادە. ماشەڵای لێبێ جوانە قەزا لە من کیژۆڵە، ئاگری لە من بەرداوە کەروێشکی گردە کۆڵە، ئاگری لە من بەرداوە کەروێشکی گردە کۆڵە، سێوە ڕێگڵە دۆڵە، ئاگری لە من بەرداوە جوانێ بە بۆڵە بۆڵە، لەسەر چی لێم تۆراوە، لەسەر چی لێم تۆراوە جوانێ بە بۆڵە بۆڵە، خودا بۆ خۆی دەزانێ، خودا بۆ خۆی دەزانێ سفتە دەڵای سەهۆڵە، ئامانج یاخیم لایە، ئامانج یاخیم لەلایە ئەم شێب و پرتە و بۆڵە، ئامانج یاخیم لەلایە ئەم شۆبێ پرتە و بۆڵە، هەر کەسێ هەر کەسێ دوژنی نەبێ وەک تۆ ماڵەکەی چۆڵە، هەر کەسێ ژنی نەبێ وەک تۆ ماڵەکەی چۆڵە. لەبەر ئەو زولفەی دەمرم دەلەنجێ بە شەماڵی، قاقا و پێکەنینەکەی غەمی دڵم ڕادەماڵی، لە مێژە شەیدا یەکین وەکی لاس و خەزاڵی، دەسان لاگرم لە باڵای هێندە بووی مەعەوداڵی، شەو ڕۆژ دەست بە دوام بۆ من بی بە حەڵاڵی، دڵ دەگری و دەناڵێنێ لە تاوی چاوی کاڵی، چی بکەم قەولم پێ نادا و شۆکە بچمە ماڵی، هەتا ئێمەری بەیانیان درێژ دەبم لە پاڵی، دەست بە زولفی دادەینم دەمژم دوو لێیاڵی، تێرتر دەستم دەژێڕم لە باغی پرتەقاڵی، بۆ خەیرە ڕانیەی خوا دەست بگرێ بە باڵی، چاوی خەیرەی ماز دەکەم دووربی لە خەم و تاڵی، بۆ خەیرە ڕانیەی بژی تا 200 ساڵی، پایەدار بێ ڕەشە بەو بەندەی دەکەم ئاڵی، بۆ ڕەشە قەڵاتزەی دەڵێی مافیای ئیتاڵی، ئامەدی بەرزنجی ئەو شۆ بۆی دەڵێ خاڵی، ئامەدم خۆش دەوێ نەڵێم بێ هەواڵی، بۆ بێوار سوننەیە من دانیشتم لە پاڵی، سەعشی دەڵێ سەراوی سڵاو لە دەنگی زوڵاڵی، بۆ ئاغای سەراوی پایەدار بێ خوایە جێگای نەبینم خاڵی، دەیهەوێ ئەمنیش توشکا بەخۆی پەشێوە عاڵی، بەخۆی پەشێوە عاڵی. هەرەوەی پشتێن جەرسەی گەرمێنێ بەسەر نێوکەی دادێنێ، ئەو مەمکانەت نەدیوە سوخمە هەڵدەتەکێنێ، خودایە چەنە جوانە قەد و باڵاکەی شێنێ، هەرزانە بە چاوێکی پشدەر لەگەڵ بیتوێنێ، هەرزانە بە چاوێکی پشدەر لەگەڵ بیتوێنێ، بۆ خەیرە ڕانیەی باگلەی نەمێنێ، ڕەشە قەڵازەی مەردە بشدار شوێنێ، وا لە پشە و لای پەوە سەراوی ناوی دێنێ، کاکامەت بەرزنجی خودا لە منی نەسێنێ، بێوار سونەیم لایە هێن بەرزەدا نامێنێ، بێوار سنەیم لایە هێن بەرزەدا نامێنێ، ئافەرین خاڵێ من ئەم شەوڕم بەی لێ بێنێ. سلاو. چاو لە ئامانج یاخی هێن بەرزەدا نامێنێ. هونەرمەندە وستادە زۆر جوانی پێک دەهێنێ. هونەرمەندە وستادە زۆر جوانی پێک دەهێنێ. مەراقم لەوەدایە بۆچی ئەو ژن ناهێنێ. مەراقم لەوەدایە بۆچی ئەو ژن ناهێنێ. هەتاکو هەتاکو ماڵی چۆڵ بێ کەس نیە چایی بۆ لێنێ. ماڵەکەی چۆڵە ڕەشە کەس نیە چایی بۆ لێنێ. بەینی عەشق و دڵداران قەول و سۆز و وەفایە. لەبەر چییە نازانم بۆچی مەیلت گۆڕایە. ئەخر بەسە تاکەی ئەو فیز و ئەو هەوایە. لە دووری بەژن و باڵت دەو دڵم هەلا هەلایە. هیچم ناوێ لە دونیا بەس باڵای تۆم بوایە. دەسان ناگرم لە باڵای بم کوژن لەو ڕێگایە. لەسەر تۆ ئاشام لێ بکەن هەرچیم دۆست و ئاشنایە. بە نەفرەت من بەدکارن چاویان پێمان هەڵنایە. هەر کەس دوو دڵان لێک دەکا یاخۆ کوێرایی دایە. ئیشاڵڵە لە دونیای دی شەرمەزار و ڕیسوایە. خێر و خۆشی نەبینی لە بۆ هەتا هەتایە. قەت دڵداریم نەدەکرد بمزانی بە ئەوهایە. بۆ ڕەشە قەڵازەی بۆ من پشت و پەنایە. ئەمن ڕەشەم خۆش دەوێ قابیلی ماشەڵڵایە. بۆ خەیرە ڕانیەی خۆش دەبوو لێرە بایە. دووبارە بۆ خەیرەی کوردی ڕوکنی دنیایە. ئامەدی بەرزنجی بێواری لەگەڵدایە. سەعشی دەڵێ سەرای دەنگی وەکا تۆشایە. بۆ ئاغای سەرای قابیلی ماشەڵڵایە. من لە ژینم یاخیمە تازە ژنم پێ نایە. تازە ژنم پێ نایە. هەرەوەی هەرزانە بە چاوێکی سنگ کەشکۆڵەی شیرازی بەینەڵای لێ بێ جوانە دوورە بۆم نابێ ڕازی مەندیلەی سپیان فڕێدا لە تاود مەلاو قازی مەندیلەی سپیان فڕێدا لە تاود مەلاو قازی وەک هەڵۆی تەقلە بازی لەسەر چی لێم تۆراوی دووری بۆم نابی ڕازی سنگ کەشکۆڵەی شیرازی سڵاو لە ئامانج یاخی بەو بەندە دەیکەم ڕازی سڵاو لە ئامانج یاخی بەو بەندە دەیکەم ڕازی ئەگەر وەعدم پێبدا ئەمشۆکە ئەیبەم بۆ ماڵە قازی ئەگەر وەعدم پێبدا ئەیبەم بۆ ماڵە قازی یا لە خۆی ڕانابینێ یا کەس پێی نابێ ڕازی یا لە خۆی ڕانابینێ یا کەس پێی نابێ ڕازی. دەردت لە ژیانم کاڵێ کەزیەت بەندی ڕەشماڵێ شنۆ بووشی ئاواتی گەزیزەی سەری ساڵێ دڵ وەک لاسی باڵەشیان وێڵە لە دووی خەزاڵێ هێندە کافرە بێدینە نابێتە بووشی ماڵێ وەک بولبولی لووتکەی شاخ هەر گەڕای بۆ سەریاڵێ با هەناسەتێک هەڵکەن خەمی دنیا ڕاماڵێ خەفەتی لە یەک بوونمان بۆم لەبیر ناکرێ ساڵێ خودا بۆ خۆی دەزانێ دڵە بۆ دڵ دەناڵێ بۆ خەیرە ڕانیەی لێی نەکەویە خەیاڵێ ڕەشە قەڵازەی هەتا دەستەوە ماڵێ ئامەدی بەرزنجی با نەڵێ بۆم نیناڵێ دووبارە سەراوی لێی نەکەویە خەیاڵێ ئەگەر خۆم مەبەستم بی پازدەم بۆ دێتە ماڵێ دوازدەم بۆ دێتە ماڵێ. گوێت لە من بێ چاوەکەم با بە کوردی حاڵیت کەم یەخەی کراست خراپ وە هەڵیگرم بۆ چادەکەم سینگم دەڵێی بەرماڵە شەو نوێژی لەسەر دەکەم. لەگەڵ ئامانج یاخی قامەتێ بەرپا دەکەم دانیشتی خەیرە گیانە ئەوجا ڕوو لەوان دەکەم ڕەبی نەمرە ڕانیەی خۆمیان بە قوربان دەکەم بۆ ڕەشە قەڵازەی ئەو بەندەی عەرز دەکەم کاک ئامەد بەرزنجی هەرگیز بێ دڵی ناکەم بەندی کاکە بێوارە ئەو بەندەی عەرز دەکەم سڵاو لە ئامانج یاخی شانازی پێوە دەکەم وەعدم پێبدا ڕەشە گیان ئەمشەو لێی مارە دەکەم هەر کەسێکی بەدڵە ئەمشۆ لێی مارە دەکەم بە ژیانی ئەو مەجلیسە خۆشم حەفلەی بۆ دەکەم بە ژیانی ئەو مەجلیسە خۆشم حەفلەی بۆ دەکەم. هەزار ماشەڵا جوانە ڕیحانەی دەو کۆدەرێ دەمر و سەر دەنێمەوە لە تاو نازی دلبەرێ دوێنێ چاوم پێی کەوت دانیشبوو لە سێبەرێ ساشیم چۆنیم لەگەڵ کرد دەیگۆ دەچێ شوێن لەرێ پێم گۆ گەر نمازاکا دەڕۆم دەچمە سەفەرێ سازوان لە تا دێمەوە لە ماڵی نیای دەرێ سەفەرێکم لە پێشە دەچمە مەرگە و پشت دەرێ زۆر دەترسێ پاشی من یەکێکا تۆم لێ بەرێ دەیگۆ نانە ژیانەکەم چیدی ئەو هەم پێ مەرێ هەتا دەمرم بیتۆمە و بەدکارمە چاوی دەرێ بۆ ڕەشە قەڵازەی بۆ کوڕانی سەنگەرێ بژی خەیرە ڕانیەی با بەندە نێوی بەرێ بەندە یامەد بەرزنجیم با دوژمنی شەق بەرێ نەخۆشی ئەو بێوارەی. دەیڵێ لە کۆشی سەرێ، چاچی دەڵێ سەراوی لە عۆدەی دەچمایە دەرێ، بۆ ئاغای سەراوی ئەوجە بەنزینی و دەرێ، ئەشهەدو بیللا مەردە قەولی خۆی بردتە سەرێ، قەولی خۆی بردتە سەرێ. ئەی یارە نەشمیلانەکەم لە خۆت بێ میهرەبانی، یارە نەشمیلانەکەم لە خۆت بێ میهرەبانی، بیرتە کە ئاواتم بوو جارێک بێمە میوانی، ماوەیەکە ناپرسی لە حاڵی مەریوانی، ئەی گوت توخوا واز بێنە خاوەن ماڵ و خێزانی، تو خاوەن عایلەیەکی فەخری دێنێ سلێمانی، ئیتر نازانم بۆچی هێندە لە دووم ئەڕوانی، ئەو کاتەی بە منی دەدەی بیدە بە سۆزی و مانی، بۆ خەیرە ڕانیەی مەرد هەڵدەگرێ ژانی، لەگەڵ مەلای برادە ماچەکەم چاوەکانی، بۆ ڕەشە قەڵازەی مەردە هەڵدەگرێ ژانی، کاکە ئامەد بەرزنجی چون لە بەرزنجەیانی، بۆ بێوار سنەیی ماچەکەم چاوەکانی، لە خوا دەپاڕێمەوە دوور بن لە نیگەرانی، ئامانج یاخی ماوکارە چاکی دەڵێ گۆرانی، ئوستادی مقامانی ئوستادی گشت بەندانی، بەڕاستی جوانی دەڵێی ئەمڕۆ لە کوردستانی، شانازیت پێوە دەکەم تاکی لە هونەرمەندانی، شانازیت پێوە دەکەم تاکی لە هونەرمەندانی. بەڵێنێکت پێ دەدەم ئەمشۆ کابە نیهانی، لە هەولێر بۆ چنگ نەیا بۆ دێنم لە سلێمانی، ئەی بۆ دێنم لە سلێمانی. ئای ئەو بەژن و زولفە خاوی دەڵێی بەیداغ و ئاڵان، چون بەژنت زەمەن لۆکاو لە نێو پۆلە هەڵاڵان، دەزانم بۆ منیش ناوی سوێندم خواردیە بە شاڵان، لێرە ڕای بۆ ئەرزانە تا گوندی یەخی ماڵان، تازەم دۆستێ گرتبوو بە جان و بە دەڵاڵان، لە بنەوەش لێم دەڕووخا وە خانووچکەی منداڵان، دڵی لێ داگیر کردووم دینی بردووم بە تاڵان، ئازادیت لە سەر ژێڕم تا مەنتیقەی هەڤاڵان، بۆ ڕەشە ڕانیەیی بۆ ڕەشە قەڵاچەیە، خۆزگەم بە ساڵی ساڵان، خۆزگەم بای مەریوانی لێی نەکەوتە خەیاڵان، زوو زوو دەچێ بۆ ئێران بۆ لای دایکی منداڵان، بۆ لای دایکی منداڵان. ئەی ماشەڵای لێ بێ جوانە، ماشەڵای لێ بێ جوانە، لە ناو جوانان ئەربابە، ماشەڵای لێ بێ جوانە، لە ناو جوانان ئەربابە، ئەگەر ئەمنت خۆشەوێ ئەو پەرچەمانەت لابە، ئەگەر ئەمنت خۆشەوێ ئەو پەرچەمانەت لابە، بە دڵ خۆشم دەوێی گوناحی نییە و سەوابە، دەست دەبەم بۆ بەرۆکی هاوار دەکا وەی بابە، دەست دەبەم بۆ بەرۆکی هاوار دەکا وەی بابە، ئافەرین ئامانج یاخی بۆ من یەکە ئەربابە، ئەوەی ڕقی لە تۆیە دیارە سەگ و سەگ بابە، ژیان هیچ تامی نییە مناڵ پێت نەڵێ بابە، ژیان هیچ تامی نییە مناڵ پێت نەڵێ بابە. ئای وەنەوشەی لە چیمەنی بە خەندە پێدەکەنی. دڵە دەڕوا لە دڵمە ناتوانی هەڵیکەنی لە بۆ ئەو دڵە شێتم بووە بە سووتەمەنی باسی سوورە گوڵام بزنین لە کانیە زەرگەتەنی خۆگەر نەڵێ عۆریمە ئەمنیش قەت ناڵێم وەنی بۆ ڕەشە قەڵازەی مەرد و پیاو و ڕەسەنی لەگەر خەیرە ڕانیەی هەر دڵخۆش بێ پێ بکەنی بۆ ئامەدی بەرزنجی هەردەم دیارە کەلەنی ئەوەش بێوار سوننەی هەر دڵخۆش بێ پێ بکەنی لەگەڵ ئای سەراویمە پایەدار بێ خوایە بۆ بەندی بە دەرزەنی دووبارە بۆ سەراوی مەرد و پیاو و ڕەسەنی وەکی بدەی سەعکەر من دەمرم بە ڕەبەنی من دەمرم بە ڕەبەنی. ئەی تاو ئاوا بوومە کەڵات دای لە بورجی مەهاباد خوایە ئەم دەورە بگۆڕی بێ بە دەوری دێم کوڕات چاوی ڕەش و لێوی ئاڵ ئاوا دەبێ تەشکیلات چاوی ڕەش و لێوی ئاڵ ئاوا دەبێ تەشکیلات سڵاو لە کاکە خەیرە مەریوان چاوی ماجەکات بۆ ڕەشە قەڵازەی بەرزە بە قەد ئارارات بۆ ئامەد بەرزنجی با گلەییم لێ نەکات کاکە بێوارم لایە سەر بەرز بن هەموو کات کاکە بێوارم لایە سەر بەرز بن هەموو کات ئافەرین ئامانج یاخی ئەمشەو جوانی جوورەکات بیلا بەندان دادەنێ هەر وەک گۆرانی انضباط بیلا بەندان دادەنێ هەر وەک گۆرانی انضباط دڵ لە دڵ مەدە برام مەریوان چاوت ماچەکات گەر سەراوی نەمرێ و بۆ نێو بۆ نێو خاک سەفەر نەکات گەر سەراوی نەمرێ و بۆ نێو خاک سەفەر نەکات بەم زوانە بە ژیانێوە کچێ جوانی لێ مارەکات بەم زوانە بە ژیانێوە چێژی لێ مارە دەکات دەیهێنم بۆ سلێمانی بۆ سلێمانی بەرزە بە قەد ئارارات لێرەی دەست نەکەوێ لێرەی دەست نەکەوێ سوێن بە شێخی غەوساباد لە سلێمانی بۆی دێنم با و بەندەی پێ بگات ئاواتم هەر هێندەیە یاخی بگا باوە. هەتا کەی لە تۆ دوورم دووری تاقەت نایەنم ئەو سینگەت باغی شەداد من بلبل لێی دەخوێنم ئەو زولفای گەشواڵت بەشانەی بۆت دادێنم وەک دەمانچەی ساردەخۆر شەقەت لە کوڵمان دێنم بە گورجی ئایر و برسی دەتبەم و دەتڕفێنم ئەو شێوەم بێتە پێشێ خۆی ناگرێ لە بنی دێنم دەنگێ لە شیلانەکەی بۆ بەرەی وانەی دێنم داوای گوارەی زێڕ دەکا ئەخر بۆی لە شوێ بێنم دەستم ناڕوام بۆی بکڕم چۆن منداڵم بژیێنم نەبوویمە بە چەتە و دز لەژێی خەڵکی دەربێنم شەربێ دڵداریێ ناکەم ئەو پەیمانەی دەشێنم 22 لاکەی پێ بێ سەرپاشی ڕانەژێنم بۆ ئیسماعیل سوور چییە زۆر زۆری بەخێر دێنم بژی خەیرە ڕانیەی جا چۆن دڵی دەشێنم شادی مەلای براتە سڵاوی دەگەیەنم بۆ ڕەشە قەڵاچەی پۆرتی دوژمن دەشێنم بۆ ئامەدی بەرزنجی بە برازای دەعوبێنم ئەوەش بێوار سوننەی بۆ بەنداندا نامێنم سەراویم لەگەڵ داوی وەک نێرەکە و دەخوێنم ژێر لێ بێ سەراوی چۆن دەڵێی پێشی دێنم خۆ لەبەر عەفلە و گەعدە مەجال نییە ژن بێنم مەجال نییە ژن بێنم. هەی ئەترسم ڕۆژێ بمرم چی خەمە هەتیو کەوێ ئەترسم ڕۆژێ بمرم چی خەمە هەتیو کەوێ کەسێ ڕێیان پێ نەدا تەنها بۆ یەک دوو شەوێ کەسێ ڕێیان پێ نەدا بە تەنها بۆ یەک شەوێ خەمان خەمان ماڵیان ئاوا بێ هەموو منیان خۆشەوێ من شادیەکم نەبینی بۆ من دروست کا جەوێ یان وەسفێکی من بکە بۆ جارێ لێرە و لەوێ لە ناو کۆشکی دڵمدا یەک خۆشی هەڵناکەوێ هەر خەمە بە خەم ئەڵێ هەستە بڕۆرە ئەوێ هەر خەمە بە خەم ئەڵێ هەسە بڕۆرە ئەوێ دەرگای دڵم کردەوە وا خەفەت هاتم ڕەوێ دۆستان جارێ خواحافیز بزانم چیان دەوێ ماڵت وێران بێ شادی جارێ ژیان ناکەوێ سڵاو بێ لە کاک ڕەشە بەقەد چاوم خۆشەوێ بۆ خەیرە ڕانیەیی جێیەتی و ڕێی دەکەوێ بەندی کاک ئامەدە هێندە بەرزە نانەوێ کاکە بێوارم لایە لە چاوم خۆشتر دەوێ کاکە بێوار سنەیی لە چاوم خۆشتر دەوێ ئافەرین ئامانج یاخی هێندە بەرزە نانەوێ بەڕاستی جوانی دەڵێ مەرگم پێش مەرگی کەوێ ئاواتم هەر هێندەیە لە دنیادا نەنەوێ ئاواتم هەر هێندەیە لە دنیادا نەنەوێ ئاواتم هەر هێندەیە لە دنیادا نەنەوێ بە دڵی خۆی لەگەڵ کا یا شێخی لە هەنگەوێ بە دڵی خۆی لەگەڵ کا یا شێخی لە هەنگەوێ ئەو کەسەی خۆشی دەوێ ئاواتم هەر هێندەیە هەر هێندەیە هەر هێندەیە هەر هێندەیە حەڵاڵ بێ و دەستی کەوێ ئەمنیش لەبری هەموو شتێک تەنیا شایەکەم دەوێ ئەمنیش لەبری هەموو شتێک شیرنی و شایەکەم دەوێ. ئای باری وشتران لە پاشا زێڕ و زیو و قوماشە مەزڵی یارم لە شێیە بۆکان و ئیندر قاشە ئەگەر یارم لێم تۆرە ئەمن لام هەوێ ئاشە تەنیا ماسەشی لێوی بۆ من ماڵ و ماشە بۆ ماسەشی ئەرزانە سلێمانی و برایم پاشا ئەخر یاری نازەنین بۆچی دەم کردە حاشا ئەخر یاری نازەنین بۆچی لێت کردم ئاشا بۆچی لە قیمەت ندەی دەمکەی بایگەر و یاشا لەگەڵ سەراوی دەیڵێم لەگەڵ بەندەی ولاشا ژێ لێ بێ سەراوی ژێ لێ بێ سەراوی قەتت لێ ناکەم ئاشا من سەراویم خۆش دەوێ با پێم نەڵێ عەیاشا دووبارە بۆ سەراوی چۆنم دەکەی تەماشا ئەوەی من خۆشم دەویست ڕۆی لێ کردم عاشا من لە ژینم یاخیمە هەر مردن لۆ من باشە هەر مەرگ لۆ من باشە. ئەی ئاوات و ئارەزوومە یەک شەو ببمە میوانی هەتا سبەی ئەو دەمە من ببمە ئاوێزانی بەعزی ڕەزای ئەو خوایە زاڵم بۆ هێندە جوانی ئەرزانە بە چاوێکت باس نێو ڕەشەکانی ئەرزانە بە چاوێکت باس نێو ڕەشەکانی سوورە گوڵەکەی قەڵازێ بۆچی لە من نەبانی ئەگەر بە من ڕازی بی شازادەی کوردستانی وەعدێکم پێ بدەی ئەتهێنم بۆ سلێمانی شازی خانوت بۆ دەگرم لە ناو گوندی یەڵمانی شازی خانوت بۆ دەگرم لە ناو گوندی یەڵمانی ئافەرین ئامانج یاخی بۆ خۆی بۆ هاوڕێکانی یادی خەیرە ڕانیەیی دوور بێ لە نیگەرانی بۆ ڕەشە قەڵازەیی نەڵێ ناومی نەهانی لەخوا دەپاڕێمەوە سەربەرز بن لە ژیانی لەخوا دەپاڕێمەوە سەربەرز بێ لە ژیانی سڵاو لە ئامانج. یاخی بۆ خۆی بۆ بەندەکانی. دۆستەکانی شاد بن شوێر بن دوژمنەکانی. دۆستەکانی شاد بن شوێر بن دوژمنەکانی. ئاواتم هەر هێندەیە سەراوی بیبینێ بە چاوانی. ئاواتم هەر هێندەیە بیبینێ بە چاوانی. ڕۆژێ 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 ژن مارەکە پێی بڵێم سڵاو لە خۆی ئینجاکان وەڵا لە دەستگیران تەنیایی بۆ خوا باشە. با شاد بن عەبدەکانی.